بینەرانی بەڕێز، سڵاوتان لێبێت و ئەم کاتەتان باش. من ئێستا لەسەر زێی بچۆکم لە سنووری قەزای پشدەر. ئەوەی لە دیمەنەکەدا دەبینن لە ئێستادا پردی ناودەشتی پێ دەڵێن یاخود پردی کاتی کە نێوان دەکەوێتە نێوان بناری ئاسۆس و سنووری قەزای پشدەر، چۆن دەڵێ لێک جیا دەکاتەوە. ئەم پردە 14 گوندی بەسەرەوەیە، واتە هەر کاتێک باران ببارێت ئیتر ئەم پردە باران دەیبات و دەڕوخێنێت. من ئێستا هاوڵاتیەکم لەگەڵە، دەمەوێت قسە لەسەر ئەم بابەتە لەگەڵ خۆیدا بکەم. کاک پشدەر گەبیتە ئێرە، سپاس دەکەین. سڵاو لێ بێتم، کاتت باش. پێم بڵێ لە کەیەوە ئەم پردە ئاو بردوێتی، چۆن چوونی بۆ تەفاسیلەکەی؟ وەڵاهی لەو ڕۆژەیەوە کە لافاوەکە هات، پێم وابێ 2 ڕۆژ لەمەوبەر بوو، کاتێک لافاوەکە هات پردەکەی ڕاماڵی و لەگەڵ خۆی بردی. بەڕاستی خەڵک لای ڕوون و ئاشکرایە ساڵانە ئەو کێشە دووبارە دەبێتەوە لەگەڵ بارانی هەر بارانێکدا کە قوڕا و لیتە لەگەڵ خۆی دێنێت و پردەکە ڕادەماڵێ. خەڵکی خێرخواز لەسەر ئەرکی خۆیان دروستی دەکەن ساڵانە. ئیدی وەک چاوت لێیە پردەکە ڕووخاوە و خەڵک ڕێگای هاتوچۆی نەماوە لەگەڵ گوندەکانیان، لەگەڵ دەچن بۆ سەر زەرعاتەکانیان، حەوزی ماسیان هەیە لەوێ، کشتوکاڵیان هەیە. بەڕاستی ئێستا هیچ ڕێگەیەکی هاتوچۆیان نەماوە. باش، ئەی ڕێگای سەرەکی هاتوچۆ ئەگەر ئەم ڕێگایە نەمێنێت، ئەم پردە نەمێنێت، کام ڕێگا دەگرنە بەر بۆ هاتوچۆ؟ ڕێگایەک دەبێت بڕۆنەوە لای دەربەند بۆ نزیکی ڕانیە، لەوێ ڕابێنەوە ڕێگەیەکی ناخۆش و ئیسحاج. بەڕاستی یعنی شتێکی زۆر ئیسحاجە ئەو ڕێگایە وێش، کابرا 2 ساعت 3 ساعتی پێ دەچێت تا دێتە سەر زەرعاتەکەی. بەڵام کە لێرە پردێک دروست بکرێ بە 3 دەقە 4 دەقە دەستە سەر زەرعاتەکەی خۆی و ئیش و کاری خۆی دەکات ڕێک و پێک. باش، داواتان کردووە لە لانی پێندەر کە پردێکتان بۆ دروست کردن ئیتر لە کۆڵ ئەم پردە کاتێ بنەوە؟ ساڵانە خەڵک وەک چاوتان لێیە ئێوەش لای حکومەتیش ڕوون و ئاشکرایە، هەموو ساڵە خەڵک داواکاری هەیە، کاتێک ئەو پردە دەڕوخێ چاویان لێیە، لە تەلەڤیزیۆنەکان بڵاو دەکرێتەوە، ڕێگەی هاتوچۆ نەماوە، خەڵک ئیسعاجە، خەڵک ناڕەحەتە. بەڕاستیت پێ بڵێم ناتوانن وەک پێویست اهتمام بە زرعات و کشتوکاڵ و حەوزی ماسیەکانیان بدەن. داواکاریان لە حکومەتە هەیە، بەڵام حکومەت گوێیان لێ ناگرێت. باشە، بۆچی تا ئێستا توانیوە ئەم کێشەیە لە بنەڕەتەوە چارەسەرێکی بدۆزرێتەوە؟ وەڵاهی نێتی چارەسەرکردن نییە بەڕاستی پێ بڵێم، چونکە تۆ کە گوێ لە شعبەکە، لە میلەتی خۆت بگری، لە خەڵکی خۆت بگری، کاتێک داواکاریکی هەیە زەرورە کە حقیقت بۆت دەرکەوت داواکاریەکەی وایە و جێگای ئەوەیە اهتمامی پێ بدرێت، دەبێ بڵێ خزمەتگوزاریەکەی بۆ دروست کەن، وەنیە؟ بەڵام فەرموو چەند جارە چەند ساڵە خەڵک داوا دەکات، دووبارە دەبێتەوە، دووبارە سێبارە، حکومەت هیچ خەمساردە بەڕاستی. زۆر سپاس بۆ ئێوەش. بەڵێ، ئەمەی گوێتان لێ بامە گوتەی ئەم برا بەڕێزە بوو لەسەرم پردە کاتیە. هەڵبەتە لە سنووری قەزای پشدەر ئەم هەر کاتێک شەپۆلێکی باراناوی ڕوو لەم ناوچانە بکات، ئیتر ئەم پردە کاتیانەش دادەڕوخێن و ناچار هاوڵاتیان دەبێت بچنە دەربەندی ڕانیە بۆ ئەوەی بێن بۆ سنووری قەزای پشدەر یان خۆ پێچەوانەوە بگەرنەوە بناری ئاسۆس. ئەمە ئەم گرفتە ساڵانە لەگەڵ هەر دلۆپێک بەرامبارینە گرفتانە دووبارە دەبنەوە.